بەڵام بەرزان بۆ وەرگرتنی زانیاری زیاتر لە سەرکەوتنەوەی ئاگرێک لە شەوی ڕابردوودا لە شاری کەرکووک دەچما لای پەیامنێری کێرن ئارام جەمال ئارام سڵاوت لە بێت و بەیانیت باش زانیاری زیاتر لە سەرکەوتنەوەی ئەو ئاگرا و زەرور و زیانە گیانی و مادیەکان بە ئێمە و بیرەرانی کێنان ڕابگەیەنە سڵاوتان لێ بێسڵاو لە بینەرانی ئازیزی کێنێن دیارە نیوەی شەوی ڕابردوو لە دوای کاتژمێر دوانزەی شەو قەیسەری گەورەی شاری کەرکووک کێچێکە لە بازاڕ و هەروەها شوێنەوارە دێرینەکانی شارەکە کە مێژۆکەی دەگەڕێتەوە بۆ سەردەمی عوسمانیەکان ئاگری تێبەر بوو دیارە ئەو قەیسەریە بازاڕی جلوبەرگ فرۆشتن و ئاڵتون چی و هەروەها وشکە و زۆر بابەتی دیکەی تێدایە و زۆرینەی زۆری دوکانەکان سووتان و هەتا درەنگانێکی شەوی ڕابردوو هێزە بابڵێن فریاگوزاریەکان سەرخاڵی کۆنتۆلکردنی ئاگرەکە بوون تا ئێستا لایەنی بەرپرسیار هۆکاری کەوتنەوەی ئاگرەکەی ئاشکرا نەکردەوە کەەوە کارەکە چی و بەڵام زەرەر وزانێکی 1000 زۆری مادی بەر هاوڵاتیان کەوتووە و خۆشببختانە زەرری گیانی بەدواوە نەبووە بەڵام زەرە لە مادیەکان 1000 گەورن ئەمەوێ ئەو زانیارانێش بڵێم کە ئەو قەیسەریە مێژۆکەی دەگرێتەوە بە سەردەمی عوسمانەکان هەروەها 365 دوکان بە پێی ژمارەی بابڵێن ڕۆژەکانی ساڵ لەخۆ دەگرێت هەروەها 12 کۆڵانی تێدایە بابڵێن بە پێی زانیاریەکان هەروە حەوت دەرگای هەیە بە پێی ڕۆژەکانی هەفتە واتە لەسەر شێوازێکی ئەندازیاری ور دروست کراوە و مێژوێکی دێرینی هەیە بەداخەوە شەوی ڕابردوو ئەو ئاگرەکەوتەوە زیانی زۆریش بەر کاسبکار و خاوەندوکانەکانی ئەو بازاڕە گەیشتۆ و تا ئێستاش بەشێک لە ئاگرەکە لە هەندێ دوکان و شوێنە هێشتا ئاسەواری ما و بەتاوی کۆنتترۆل نەکراوەەوە چاوەڕانیش دەکەین تاوەکو بزانین لایەنی بەرپرس زەرەر و زیانەکان بە چەند دەخەمڵێنن بەڵێ سوپاس بۆ تۆ ئارام لە کاتژمێرەکانی داهاتوودا زانیاری زیاتر لە تۆ ئەردەگرین